بینەرانی ئازیزی NRT، ئەم کاتەتان باش. چەند ڕۆژێکە پەیوەندییەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا هەڵکشان و ئاڵۆزبوونی زیاتری بەخۆوە بینیوە و لە چاوپێکەوتنە تایبەتەکەی NRTیشدا لەگەڵ نوری مالکی سەرۆک وەزیری عێراق کە هەفتەی ڕابردوو پەخش کرا، بەرپرسیارێتی ئاڵۆزبوونی ئەو پەیوەندییانەی ڕووبەڕووی سەرۆکی هەرێم کردەوە و ڕاشیگەیاند، دەتوانن بە لیستێک کۆی داواکارییەکانی هەرێمم بۆ ڕەوانە بکەن تاکو وەڵامتان بدەمەوە و ئێمەش داواکارییەکانی خۆمان ڕەوانە دەکەین تاکو لە هەرێمیش وەڵاممان بدرێتەوە. سەرباری ئەوەی مالیکی نیگەرانی خۆیشی نیشان دا لەوەی کە هەست دەکات ئێستا عێراق بەشێکە لە هەرێمی کوردستان نەک بە پێچەوانەوە و پاساوی کۆی بڕیار و هەڵوێستەکانیشی بۆ پابەندبوونی بە دەستوور و ئەو دەسەڵاتانە گەڕاندەوە کە لە دەستووردا بۆی زامن کراوە، سەرەڕای ئەوەی پێی وابوو دەستووری عێراقی لەلایەن نەزانێکەوە نووسراوە. ئەم ئەڵقەیەی بە کراوەیی ئەم دۆسێیە هەڵدەداتەوە و لە چەند ڕوانگەیەکی جیاوازەوە تاوتوێی هۆیەکانی گرژبوونی پەیوەندییەکانی نێوان هەرێمی کوردستان و پێشێلکردنی دەستوور دەکات، سەرباری پێویستی یەکدەنگی یان غیابی کۆدەنگی کورد بەرامبەر بەغدا، وەک چۆن لەم ساتەوەختەدا هەستی پێدەکرێت لەگەڵ چەند تەوەرێکی دیکەی پەیوەنددار، ئەمەیش لەو سۆنگەیەوە کە ئایا لە نێوان بارزانی و مالیکیدا جێگای مەنتقێکی دیکە دەبێتەوە یان مەنتق تەنها لە لای مالیکییە یاخود بارزانی؟ بەڵێ بینەرانی ئازیزی NRT، دووبارە ئەم کاتەتان باش. وەکو لە پێشەکی بەرنامەکە ئاماژەم پێکرد، تەوەری ئەم جارەی بەکراوەی تایبەتە بە قسەکردن لەسەر پەیوەندیەکانی نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەند و گرژبوونی ئەو پەیوەندیە. بۆ ئەم بەرنامەیەش میوانداری هەریەک لە دکتۆر بایەزید حەسەن پارلەمانتاری عێراق لە فراکسیۆنی گۆڕانمان کردووە. هەروەها کاک عارف قوربانی وەکو ڕۆژنامەنووس بەشدار دەبێت لەگەڵمان. دکتۆر ئاکۆ حەمەکەریم وەکو مامۆستای زانکۆ. بەڵێ میوانی چوارەمیشم کاک عەبدولڕەزاق عەلیە بەڕێوەبەری ئاژانسی پەیامنێر. بەڵێ جێی خۆشیەتی زۆر دەستخۆشی لەو میوانە خوێندکارانە بکەم کە ئەمڕۆ لە بەرنامەکە ماندوو بوون و ئامادە بوون. دکتۆر بۆ پرسیاری یەکەمی بەرنامەکەم یاخود پرسیاری دەستپێک دێمە لای تۆ. بە بڕوای تۆ سیاسەتی دروست لەم قۆناغەدا کە کورد بەرامبەر بەغدا یاخود حکوومەتەکەی مالکی بیگرێتە بەر چ جۆرە سیاسەتێکە؟ من پێم وایە لە ئێستادا کورد وەختی خۆی لە دوای ساڵی 2003 وە کە ڕژێمی دیکتاتۆری گۆڕا بۆ ڕژێمێکی دیموکراتی فیدرالی لە عێراق، کورد ئەوەیە پەیوەست بێ بە دەستوری عێراقەوە. جارێکی تر ئێمە بەغا چۆڵ نەکەینەوە بەڵکو لێیە بین لەبەر ئەوەی کەوا ساڵانی ڕابردوو ئەو هەموو قەراراتانەی کەوا لە بەغا دەرچوو هەمووی دژی کورد بووە. ئێستا کورد باشترە بۆ کورد کە لە بەغا بێت و لە پەڕلەمان و لە وەزارەتەکان ئەکتیڤین بتوانین یانی ئەو ماددانەی کەوا لە دەستوری عێراقیدا هاتووە بیانکەین بە یاسا و بۆی کەوا شەراکەتێکی حەقیقی ڕاستەقینە لە عێراق دروست بێ و وای لێ نەیە کەوا لایەنێکی لایەنێک لە لایەنەکان حوکمی هەموو عێراق بکات، بەڵکو شەراکەتێکی حەقیقی هەبێ، ئەوەش بەچی دەکرێ؟ بەوەی کەوا دەستووری عێراقی ئەو مادە دەستووریانە تەقریبەن زیاتر لە 40 مادەیە بکرێن بە یاسا و یاساکان تەفعیل بکرێن. بەڵێ دکتۆر، بۆ نزیکەی 8 ساڵ دەچێت، ئەگەر 9 ساڵیش نەبێت کورد لە بەغدایە، پێت وایە لە خیلالی ئەم ماوە زۆرەیە، یانی 9 ساڵ بۆ بوونی کورد لە حکوومەتی عێراق ماوەیەکی زۆرە، کورد توانیوێتی ئەو شەراکەتە دروست بکات؟ نەخێر لە عێراقیش نا، نە کورد و بڵێین نە لایەنی شیعە و سوننە شەراکەتێ دروست نەبووە، لەبەرئەوەی کەوا کۆ تەماشای نەخشەی عێراق کەی زوربەی دانیشتوانی عێراق شیعەن. تەقریبەن 60% عێراق پێک دێنن، کە تەماشا کەی لە پەڕلەمان ژمارەیان لە هەموو ئەندام پەڕلەمانەکان زیاترە، وابێ بە گوێرەی دەستوور و بە گوێرەی ئیستحقاقەتی ئینتیخاباتیش ئەوان ڕەئیس وزرا بۆ ئەوانە یا زوربەی وەزارەتەکان بۆ ئەوانە، بەڵام بەداخەوە کورد لە بەغا نەیتوانیوە وەکوو پێویست کاری خۆی بکا لەبەر ئەوەی کەوا کورد بەرنامەی نەبووە تا ئێستاش لە کە تەماشا کەین تا ئێستاش بڵێین لە بەغا دەستەیەک نییە یان لیژنەیەک نییە کەوا بڵێین لە هەرێمە بێ و لە بەغداشە بێت بۆی کەوا کاروبارەکانی کورد جێبەجێکا و بە دوای فایلەکان بکەوێت. هەتا زۆر لە وەزیرە عەرەبەکانیش باسیان کردووە کە دەڵێن بەرپرسیارانی کورد کە دێنە بەغا بۆ ماوەی دوو ڕۆژ لەم دوا ئەڕۆنەوە و ئەو فایل و شتانەی کە لایانە لە بیریان چۆتەوە و تا جارێکی کە بیریان دێتەوە. کەواتە دکتۆر لەم قۆناغەیا گەر مەسەلەکە یاخود کێشەکە زیاتر ورد بکەینەوە، حزبە کوردییەکان ئەوانەی کە لە بەغدا وجودیان هەیە کامیان تا ئێستا توانیویانە پەیڕەوی سیاسەتێکی دروست بکەن بەرامبەر حکوومەتەکەی مالیکی؟ من پێم وایە لەبەرئەوەی کەوا کورد بە بە هاوپەیمانی چووە بڵێین وەکو بڵێ ئێستا لیست هەیە لە بڵێ وەکو لیستی هاوپەیمانی شیعەکان هەیە قایمەی عێراق لیستی عێراقی هەیە لیستی کورد هەیە بەڵام بەداخەوە لەبەرئەوەی کەوا کوردیش لە بەغدا یەک دەنگ نەبووە لەبەرئەوەی کە تەماشاکەین دوو حیزبی سەرەکی لە کوردستان هەیە ئەوانیش یەکێتی و پارتیە بێگومان ئەو دوانەش وایان کردووە لەوانەیە جاری وا ململانێی سیاسی لەبەینیان لەسەر پۆستەکان لەسەر زۆر شتی تر شتەکە وای لێهاتووە بۆتە شتی کەسایەتی وەکو بڵێین سەرۆک کۆمار لە بەغا ئەوە لە بڵێن بەڕێز تاڵەبانیە سەرۆکی هەرێمی کوردستان بەڕێز بارزانیە ئەوان لە دوو حیزبی جیاوازن کەواتە بەشێکی گەورەی بەرپرسیارێتەکە دەکەوێتە ئەستۆی یەکێتی و پارتی؟ من پێم وایە کەوێتە چونکە ئەوان نوێنەریان هەبوو ئەو دوو حیزبە بڵێین تا ئینتخاباتی ساڵی 2010 هەر ئەو دوو حیزبە لە بڵێین لە بەغا بوون و ئەوان کارا بوون و ئەندام پەڕلەمانەکان زوربەی هەموویان ئەگەر زوربەشیان نەبێ هەموویان هی ئەوان بوون. ئێستاش کە تەماشاکەی لە ئێستاشدا بۆ سەردانەکەی مالکی یان بۆ کێشە لەگەڵ مالکی کە تەماشاکەی کورد دوو بەشە بڵێین لایەنی یەکێتی ڕایەکی هەیە لایەنی پارتی ڕایەکی هەیە لەسەر ئاستی میحوەری دەولیشەوە کەواتە سیاسەتی دروستیان نەکردووە بەم قسانەی تۆ بێت؟ بەڵێ من پێم وایە دروستیان نەکردووە کە تەماشاش کەی بڵێین لایەنێکیان لەگەڵ مالکی و دەوڵەتێکی دراوسێ پەیوەندی بەهێزترە لایەنێکی تریان لەگەڵ بڵێین لیستی عێراقیە و وڵاتێکی تر ئەوەیە یەنی نەیانتوانیوە کە بڵێین خیتابێکی کوردی موحد دروست کەن بۆی کەوا بتوانن داواکاریەکان. دکتۆر چی دەربارەی سیاسەتی گۆڕان؟ گۆڕان لە بەغدا زیاتر بێدەنگ دەبینرێت ئەمەش سیاسەتێکی دروستە؟ نەخێر ئێمە لە بەغا بێدەنگ نین بەڵکو ئێمە لەگەڵ لەگەڵ ڕایەکانی کوردین لە بەغا ئێستا بڵێین ئەگەر بێت و هاوپەیمانی کوردستانی هەچ بڕیا هەر شتێک هەر یاسایەک پێشکەشی پەڕلەمانی عێراق کا ئەگەر لە بەرژەوەندی کورد بێ ئێمە لەگەڵیانین. بەڵێ کاک عارف دێمە لای تۆ هەمان ئەو پرسیارەی لە دکتۆرم کرد بە بڕوای تۆ چ جۆرە سیاسەتێک سیاسەتێکی دروستە بۆ وەی کورد لەم قۆناغەیە پێی هەڵبسێ؟ وەڵا بە دڵنیایەوە دیارە دوای پرۆسەی ئازادی تەوان ئەم پرسیارە لە ڕووکەشا پرسیارێکی سادە و ساکارە بەڵام پێویستی بە هەندێک وردەکاری هەیە دوای پرۆسەی ئازادی قیادی سیاسی کوردی کەوتنە بەر ڕەخنەیەکی زۆر کە کوردستان نیمچە ئازاد بوو، حساب بکە نیمچە دەوڵەتێک بوو بۆ خۆی، هەروا بە ئاسانی چووینەوە عێراقمان بینا کردەوە تەنها لە پێناو ئەوەی کە بەشدار بین لە عێراق. دیارە ئەمە گەر زۆر وردی کەیتەوە ڕەنگە ئەسبابی زۆر بێ کە بۆچی کورد ئەم ڕێگای هەڵبژارد. کورد لە داڕشتنەوەی دەستوور و لە دروستکردنەوە و بیناکردنەوەی ئەم عێراقە تازەیە ڕۆڵێکی سەرەکی هەبووە و ئێستا ئەوەیە کە بە جۆرە لە جۆرەکان گلەییمان ڕووبەڕوو دەبێتەوە کە خۆتان عێراقتان پەروەردە کردووە وەکوو مارێک کە ئێستا مالکی ئەوێ زیان بە خەڵکی کوردستان بگەیەنێت. کورد هەڵبژاردنی ئەو ڕێگەیە، یانی ئەگەر بە تێڕوانینی خۆم ڕێگەی دەستووری و ڕێگەی یاسایی و ڕێگای شەراکەتی ڕاستەقینە لە بەغدا پێم وایە سیاسەتێکی حەکیمانە بۆ پەیڕەوی کردووە، بەڵام گرفتەکە لەوەدایە کە ئەم دەستوورە وەکوو کاغەز تەماشا بکەین بەشێکی باش لە خواستەکانی خەڵکی کوردستانی تیا جێ بۆتەوە و شەراکەتێکی ئەگەر وەکوو ماکێتێک بیبینین تەماشاکەی شەراکەتێکی ڕاستە باش دروست بووە بۆ پێکهاتە و هاونیشتمانیانی عێراق لە حوکمڕانی عێراق، بەڵام کە دێنە سەر عەمەل و سەر ئەرزی واقع ئەوەی لە بەغدا دەگوزەرێ ئەوە نییە کە لە دەستوورا هاتووە و لێرەشەوە جارێکە کێشە و گیروگرفتی لێکەوتۆتەوە. ڕەنگە ئەوەش بەشێکی بەهۆی ئەو ناکۆکی نێوان سوننە و شیعەوە بێ کە لە دروستبوونی ئەم دەوڵەتەوە کە بە شێوەیەکی ناسروشتی دروست بووە کە سوننە وەکو کەمینەیەک بەردەوام لە 75 ساڵی ڕابردووە حوکمی عێراقی کردووە، شیعە ئێستا دەیەوێ پاوانی دەسەڵاتی عێراق بۆ خۆی قۆرخ بکات، ڕەنگە بۆ ئەوەی کە جارێکیکە عێراق بەو ئاقارە نەڕۆ کە شیعە پەراوێز بخرێ. دەبینی ئێستا بەدەر لەوەی خۆمان لەناو عێراقا ژین و هەموو هاوڵاتی ئەم وڵاتین کە دەیبینین، چاودێرانی دەرەوەی عێراقیش هەموویان باوەڕیان وایە کە شیعە ئێستا کار بۆ پاوانکردنی جومگە ئەساسیەکانی دەوڵەتدارییە کە لە عێراقا لە دەستوورا هاتووە کە باسی شەراکەتەکەی لە مادەی 66 دەستوور ئەڵێ دەسەڵاتی جێبەجێکردن لە عێراق پێک دێ لە سەرۆک کۆمار و ئەنجوومەنی وەزیران. بەڵام ئەوەی لە عێراق ئێمە ئەیبینین سەرۆک کۆمار هیچ ڕۆڵێکی نییە لە دەسەڵاتی جێبەجێکردن لە عێراق و ئەنجوومەنی وەزیرانیش تەهمیش کراوە. تەنها یەک کەسە لە عێراق حوکمەکە کە ناوی مالیکییە. ئەمەیە مەترسی لای عێراقییەکان دروست کردووە. کاک عارف باست لە جیاوازی ڕوانین کرد لە چارەسەرکردنی کێشەکان لە لایەن شیعە و سوننەوە. پێت وایە لە نێوان یەکێتی و پارتیش ئەم جیاوازیە لە خۆی بە دڵنیاییەوە ئەگەر جیاوازی نەبێ من وا پێم وایە یانی ماڵوێرانیە گەر جیاوازی نەبێ لە تێڕوانینی پارتی و یەکێتی یانی گەر جا هیچ جیاوازیەکیان نیە پارتی و یەکێتی وەڵا نابێ دوو حزب بن ئەبێ ببنە یەک حزب و من لام ئاساییە هەر تاکێکی لە ناو بەڵام ڕەنگە ئەوە لە کوردستان ئاسایی بێ جیاوازی هەبێ کاک عارف بەڵام لە بەغا ئەمە پەرتەوازەیی لێ ناکەوێتەوە. من پێم وایە هەر تاکێکیش لە کۆمەڵگەی کوردی ئاساییە تێڕوانینمان هەبێ بۆ جۆری حوکمڕانی لە عێراق بەڵام کێشەکە لەوەیە دەبێ ئێمە غورفەیەکی عەمەلیات هەبێ هەموو ئەم ئەفکارە جیاوازانە وەکو سەبەتەی ئەفکار تیایا کۆببێتەوە بە وەرەقەیەکی عەمەلەوە بچین ڕووبەڕووی ئەم نەیارەمان بینەوە لە تا ئێستا ئەمە نەکراوە. لێرەوە جۆرێک گلەیی هەیە لەسەر ئەوەی کە لە بەغدا کورد باش سیاسەتی نەکردووە و من پێشم وایە بەرپرسانی ئێمە لە بەغدا لە پرۆسەی ئازادیەوە بۆ ئێستا ئەم گروپەی لە بەغدا کاریان کردووە ئەمە دوا ئەگەر ئێستاش بێدەنگ بین بۆ ئیعتیباری حیزبایەتی و. ئەنواع هۆکاری تر، ڕۆژێک دێ دوای سەد ساڵی تر ڕەنگە ئێمەمانان، نەک ڕەنگە، هەر ئێمەمانان کەسمان لە ژیانا نەماوین، ڕەنگە ئەوانەی کە ئێستا حاکم و حوکمڕانن کوڕ و کوڕەزاشیان لە ژیانا نەبێ. خەڵک دێت دکتۆرا هێنێ لەسەر هەڵسەنگاندنی ئادائی بەرپرسانی کورد لە بەغدا، بە دڵنیایی ئەو کاتە من پێم وایە بەرپرسیارێتی گەورە دەکەوێتە ئەستۆیان. جارێ ساکارترین بەرپرسیارێتی ئەوەیە کە لە بەغداش یەک دەست و یەک ماڵ نین. زۆر جار ئەم بەڕێزانە من لە تەلەفزیۆن گوێم لێیانە ئەڵێن هیچ کۆبوونەوەیەک نییە، هیچ کەسێک نییە کۆمان بکاتەوە هەموو پەرلەمانتارە کوردەکان تاوەکو یەک مەوقیفمان هەبێت کە ئەچینە هۆڵی پەرلەمانەوە. وەزیرەکان ئەبینی گلەییان هەیە ئەڵێن مەگەر لە ناو تەیارە کە دێنەوە بۆ کوردستان ئەندام پەرلەمانەکان ببینین. یانی لە بەغدا ماڵێک نییە، کەسێک نییە هەموو گروپی کوردی کۆ بکاتەوە. کاک عارەب باست لە غورفەی عەمەلیات کرد، هەست ناکەی یەکێتی و پارتی وەکو پارتەکانی یانی وەکو دوو پارتی دەسەڵات بەرپرسیاری یەکەمن لە دروست نەکردنی ئەم خۆی بە دڵنیایەوە لەبەرەوەی پارتی و یەکێتی دوو هێزی سەرەکین لە کوردستان و دوو هێزی حوکمڕانین لە کوردستان لەبەرەوە یەکێتی و پارتی زۆرتر بەرپرسیارن لەوەی چۆن مامەڵە لەگەڵ بەغدایە بکەین بەڵام ئەمە با خۆدزینەوە نەبێت لە مەسئولیەت ڕەنگە ڕۆژنامەنووسێکی باش باشتر بیر بکاتەوە لە سەرکردەیەکی ئێمە لەبەرەوە ئەو ڕۆژنامەنووسەش مەسئولە لەوەی کە ئەم ئەفکاری خۆی تەرح کا بۆ بەڵام کە گوێ لێ نەگرن چی بکاتەوە؟ ئەزانی یعنی ڕەنگە گلەی هەبێت لەسەر ئالیەتی گوێگرتن و گوێنەگرتن بەڵام ناکاتە پاساوی ئەوەی خۆمان بدزینەوە لە مەسئولیەت من پێم وایە هەموومان بەرپرسین هەمووشمان شەریکین لە کام قۆناغا خەڵکمان بینی مەوقفی جدی وەرگرێ لەسەر ئەوەی کە بڵێ کەمتەرخەمی هەیە لە بەغدا گروپەکەمان لاوازن با قبوڵی نەکەین تا ئێستا قەت گوێتان لێ بوو لە پەرلەمانی کوردستان هەڵوێستێکی جدی بنوێنن ڕۆژێ فراکسیۆنێک بێتە دەرەوە بڵێ لەبەرەوەی بۆ فڵان وەزیری کورد لە بەغدا کەمتەرخەمە بانگی ناکەی بۆ پەرلەمانی کوردستان بۆ محاسبە لە سەر تەلەفیزیۆن ئەیڵێین قسە ئەکەین وەکو پاڵەوان خۆمان دەرخەین بەڵام کە دێتە سەر شتی عەمەلی هەموومان موراعاتی هەندێ شت ئەکەین کە بێتە مایەی دکتۆر ئاکۆ دێمە لای تۆ هەر هەمان پرسیار دەمەوێت ڕای تۆی لەسەر بزانم پێت وایە چ جۆرە سیاسەتێک پێویستە لە ئێستایا پەیڕەو بکرێت بۆی سیاسەتێکی حەکیمانە و دروست بێت لە مامەڵەکردنی کورد لەگەڵ حکوومەتەکەی مالکیدا؟ بەڵێ بەڕەئی من گرنگترین شت ئەوەیە کە ئێمە ئێستا ئەو پەیوەندییە حیزبیەی کە هەرێمی کوردستان دەبەسێتەوە بە ناوەندەوە بگۆڕێ بۆ پەیوەندییەکی فەڕمی حکوومی. ئێمە لە هەرێمی کوردستانە دامەزراوەی ڕەسمیمان هەیە، دامەزراوەی شەرعیمان هەیە، پەرلەمانمان هەیە، حکوومەتمان هەیە کە ئەمانە نوێنەری خەڵکن و شەرعیەتی هەڵبژاردنیان هەیە. بەڵام ئەوەی کە تا ئێستا ئێمە دیومانە لە پەیوەندی نێوان هەرێمی کوردستان لەگەڵ ناوەندا ئەوەیە کە پەیوەندییەکە پەیوەندییەکی کەسییە هەندێ جار، و پەیوەندییەکی حیزبییە بە شێوەیەکی گشتی و ئەمەش وای کردووە کە وەک پێویست کێشەکانی کورد نەگەیەنرێتە ئەوێ و وەکو پێویست بەدواداچوونی بۆ نەکرێ و هەندێک جار بڕیاری تاکلایەنە لە لایەن هەندێک لە سەرۆک حیزبەکان یاخود بەرپرسە حیزبییەکان ببینین و دواجاریش پرسە نەتەوەیەکان پشتگوێ بخرێت یاخود لەبیر بکرێت. بۆیە گەر ئێمە ئەمانەوێت بە شێوازێکی تەندروستانە مامەڵە لەگەڵ ناوەندا بکەین و بڕیاری تەندروست بەین پێویستە لە ڕێگای دامەزراوە شەرعیەکانەوە مامەڵە بکەین و دەستەیەکی تایبەت هەبێ کە تەعامول بکات لەگەڵ کێشەکانی بەغدا و لەگەڵ دۆسیەی کورد لە لەگەڵ حکومەتی ناوەندیە. خاڵێکی تر کە بە ڕەئی من زۆر گرنگە کە لە بۆ چارەسەرکردنی کێشەکە بکرێ بە تایبەتیش لایەنی کورد ئەوەیە کورد کە واز لەو حاڵەتە بێنێ کە خۆی وەکو ناوبژیوان ناساندووە لە لە عێراقا. ئێمە لە ماوەی ڕابردووەوە بینیمان لە چەندین دانیشتن و موناسەبە و لە چەندین ڕووداودا بینیمان کە کورد هەستا بە گێڕاندنی ڕۆڵی نێوەندگەرایی لە نێوان لایەنە ناکۆکەکانا بە تایبەتیش لە نێوان سوننە لەگەڵ شیعەیا. ئەگەر زۆر دوور نەکەوینەوە لە لە ڕێکەوتننامەی هەولێرا کە بە هۆی هەرێمی کوردستان و لە لایەن سەرۆکی هەرێم بەڕێز مەسعود بەرزانییەوە سەرپەرشتی کرا و ڕێکەوتننامەکە ئیمزا کرا بەڵام کە دواتر سەیرەکەی کورد سەیری خاڵەکانی ناو ڕێکەوتننامەکە ئەکەی هیچ داواکاریی ئەوتۆی لایەنی کوردی تیا نییە هەر لە مەسەلەی پێشمەرگە تا مەسەلەی مادەی 140 ئەمەش ئەوە گەیەنێ کە کورد تا ئەو ڕادەی. کەواتە دکتۆر مەبەستی تۆ ئەوەیە کە ئەم ناوبژیوانییەی کورد سلبیاتی زیاترە لە ئیجابیات؟ ئێمە زەرورە لە عێراقا ڕۆڵێکی ئیجابیمان هەبێ، بەڵام نابێ ئێمە پرسە نەتەوایەتییەکانمان لە بیر بچێتەوە. ئێمە پرسە نەتەوایەتییەکانمان بەلاوە گرنگترە تا پرسە حیزبی، شەخسی یاخود ئەو لایەنانەی تری کە پەیوەست هەندێک شتی لاوەکین. گرنگە ئێمە ڕۆڵێکی ئیجابی بگێڕین، ناوبژیوانی بکەین. گەر زیاتر ڕوونی بکەیتەوە مەبەستت لە ڕۆڵی ئیجابی چییە؟ مەبەستم لەوەیە کە ئێمە ئەگەر لە عێراقا زانیمان بارودۆخەکە تێکچووە، کورد بتوانێت هاوسەنگی هێز ڕابگرێت لە نێوان ئەو سێ پێکهاتە سەرەکی کە لە عێراقا هەیە، نە هیچ نە لایەنی سوننە ئەوەندە بەهێز بێ کە لایەنەکانی تر بچەوسێنێتەوە یاخود تەهمیشیان کەن، نە شیعەکان ئەوەندە بەهێز بن کە سوننە و کورد تەهمیش کەن. پێویستە ئێمە بتوانین ئەو ڕۆڵی هاوسەنگییە ڕابگیرین و هەوڵی پاراستنیشی بدەین لە لە عێراقا، بەڵام ئەمە وامان لێ نەکا کە ئێمە داواکارییەکانی خۆمان بیر بچێتەوە، وامان لێ نەکا مادەی. ئەم هاوسەنگییە ڕابگرێت؟ تا ڕادەیەک توانیویەتی بیکات، لە پێشترا توانیویەتی، بە تایبەتیش ئەو کاتەی کە هێزەکانی ئەمەریکا لە لە عێراقا بوون توانیبووی بەو ئەرکە هەڵبسێت. بەڵام ئەوەی کە گرنگە بەلای ئێمەوە، ئێمە سووربوونی خۆمانە و سووربوونی نوێنەرەکانمانە لە بەغدا و سووربوونی ئەو بەرپرسانەیە کە لەسەر حسەی کورد ئێستا بوونەتە وەزیر یاخود هەچ پۆستێکی تری حکومییان هەیە کە داکۆکی بکەن لە داواکارییە نەتەوەیەکان لە مەسەلەی بودجە، لە مەسەلەی پێشمەرگە، لە مەسەلەی مادەی 140 یاخود هەچ لایەنێکی تر. بۆیە بینی لە ڕێکەوتننامەی هەولێرا خاڵێکی تیا نییە باس لە مادەی 140 بکات کە لە ئەساسا پێویست وابوو لەو ڕێکەوتننامەیە کورد سوور بێت لەسەر ئەوەی کە پێویستە ئەو مادەیە بخرێتەوە ئەو ئەجێندایە و ئیشی لەسەر بکرێت بۆ جێبەجێکردنی. واتە ئێمە ئەوەندە هەوڵی وامان داوە کە ڕۆڵێکی ناوبژیوانی بگێڕین. دکتۆر بە قسەکردن لەسەر هاوسەنگی، داڵدەدانی هاشمی لەلایەن بەرپرسانی حکوومەتی هەرێمەوە تا چەند ئەم هاوسەنگییەی کێشەی بۆ ئەم هاوسەنگییە دروست کرد؟ خۆی لە ڕاستیا ئەمە ئەتوانین بەو شێوەیە لێکی بدەینەوە کە ئەمە بۆ هاوسەنگی بوو، بەڵام بە ڕەئی من خودی. بەڵام ئەو داوا کراو بوو لەلایەن حکوومەتی عێراقەوە. ئەوەی کە من بیستوومە و ئەوەی کە ئەزانرێت خۆیان چاوپۆشیان لەوە کردووە شیعەکان لە بەغا کە هاشمی ڕێگایان بۆ کردووەتەوە کە بچێتە هەرێمی کوردستان و دواتریش بڕوات یانی ئەوە نەبووە کە زەختێکی زۆری لەسەر بێ و بیانەوێ بیگرن و دواتر ئەم ڕای کردبێ. مەبەسەکە زیاتر لێرە مەبەسێکی سیاسییە کە مالیکی مەسەلەی دەرکردنی فرمانی گرتنی هاشمی وەکو کارتێکی فشار لە بەرامبەر سوننەکان بەکاری بێنێ ئەگینا لە بەردەستیا بوو کە توانی بیگرێ بەڵام ئەگەر بیگرتایە ڕەنگە هەڵایەکی ئیعلامی گەورەی دروست بکردایە ئەوەختە دەوڵەتانی هەرێمی دەستێوەردانێکی ڕاستەوخۆیان بکردایە بۆ هەرێمی کوردستان فەوزایەکی لەسەر ئاستی ناوخۆ دروست کردایە ڕای گشتی ڕەنگە جیاوازتر ڕەد فعلی هەبوایە بەڵام ئێستا مبەڕێکی لەبەر دەستایەڵێ بۆیە ناگرم لەبەرەوەی هەڵهاتووە لە کاک عەبدولڕەزاق دێمە لای تۆ. لە کۆی قسەکانا ئەوەمان بۆ دەرەکەوێ کە نەبوونی سیاسەتێکی دروست بۆ مامەڵەکردن لەگەڵ حکوومەتەکەی مالیکییە بەرپرسیارێتی یەکەم لەم مەسەلەیە یەکێتی و پارتین. پێتوایە تۆ تا چەند هاوڕای لەگەڵ ئەم ڕایە؟ سپاس. جارێ یەکەم شەرت نییە من هاوڕام لەگەڵ لەسەر جوملەکە. بەڵێ. نەبوونی سیاسەتێکی دروست بە تەئکید وەکوو برادەرانیش باسیان کرد تۆ هەرچی نوقسانییەک لە ئیدارەی کوردستان هەبێت و هەرچی کەماسی و کەموکورتییەکیش لە عیلاقاتی ئێمە هەبێ، لە ئەدای سیاسی ئێمە هەبێ لەگەڵ بەغدا، پارتی و یەکێتی لێی مەسئولن، چونکە ئەوان زۆرینەن بە تەئکید. بەڵام ئەمە خەڵکی کەش ئیعفا ناکا، خەڵکی کەش لە خەڵکی کەش لە حیزی کەچی خەڵکی کەم نابێتەوە. من من گوناهبارم، بەڵام کاتێک هەموو تۆ گوناحی پێکەوە ئەکەین، گوناهباریەکەی من لە گوناهباری تۆ کەم ناکاتەوە. فراکسیۆنەکانی تریشە؟ بەڵێ بەڵێ بە تەئکید بە تەئکید. یانی ئەوەی شەش ساڵ لە بەغا بووە نابێ یانی تۆ پێی بڵێ مادام تۆ شەش ساڵ لە بەغا بووی هەموو شتەکە تۆی، بەڵام خەڵکیش هەیە چوار ساڵە لە بەغدایە، دوو ساڵە لە بەغدایە. ئەمە ئەمە من نامەوێ پەرێزی کەس پاک بکەمەوە. ئێمە کەموکورتی هەیە لە ئیدارەی کوردستان و کەموکورتی هەیە لە ئەدائی سیاسیمان لە شێوەی عیلاقە، بەڵام ئەمە نابێ بێتە وەکو عەرەب ئەڵێ قەمیسی عوسمان، ئێمە پەرێزی مالکی و ئیبراهیم جەعفەری پێش ئەو و هەموو کوتلەکان و هەموو بەرامبەرەکانی کوردستان پاککەینەوە کە ئەنەما ئەوانە فریشتەن، ئەوە ئێمەین خراپین. ئەوان ئەوان هیچ گوناحیان نییە وەکو چۆن پێرێ یانی ئەم ئەم لە لیقاءەکەی مالکی کە لە NRT دەرکەوت کە بەداخەوە عەلاکوین لەوە سەرنج زۆر هەڵەگرێ ئینسان قسەی لەسەر بکا بەڵام بە هەر حاڵ وەکو کارێکی ئیعلامی سەیری ئەکەم چونکە بەحسەکە بەحسی ئەو نییە یانی مالکی کاتبینی فریشتەیەکە فریشتەیەکە و هیچ گوناحی نییە و یانی وەکو دیکتاتۆریش وەکو وەکو سوڵتانێکی 500 ساڵ پێش قسەیەکە لیستێکم بدەنێ من جێبەجێ یەکەم و تەواو ئەسڵەن مالکی چیە؟ کێ سەلاحیەتی پێداوە تا خەڵک هەرێمی کوردستان لیستێکی باتێ یەک و دوو سێ و چوار و بەڵام ڕئیس وزەرایە لە عێراقا. دکتۆر ئیمزای بکات و تەواو بێ. مالکی نە ئەو سەلاحیەتەی هەیە نە ئەبێ ئەو سەلا ئەو ئەو لە داوایشی لێ بکرێ. قسەکانی ئەڵێت من ئەوانەی ئەیکەم دەستوور ئەم مافانەی بۆ زامن کردووم. ئەم ئەرکانەی بۆ دیاری کردوون بۆی دەستوور بۆی زامن نەکردووە کاک دکتۆر بایەزید بۆ خۆی ئەندام پەرلەمانە بۆی زامن نەکردووە دوو ساڵە چوار وەزارەتی بەدەستەوەیە. وەزارە یانی هەموو ڕێکەوتنامەی هەولێر ئەوەی کاک ئاکۆ باسی کرد باسی 140 تایە چونکە 140 لە دەستورە کاکە ڕێکەوتنامەی هەولێر باسی ئەوە ئەکا کە ئەبێ حکوومەتی داهاتووی کورد عێراق پابەند بێ بە مادەی دەستور بە مادەکانی دەستور 140 لە دەستورایە کەرکوک لە دەستورایە دامەڕێنەوەکە لە دەستورایە بوونی شەفافیەت لە دەستورایە تەوافق لەسەر وەزیرەکان و لەسەر ئەو وەزارەتە سیادەکان لە دەستورایە. ئەمانە یانی تەوافق مەبدەئێکی مەبدەئێکی نیزامی سیاسیە ئەگەر وا نیە با دکتۆر کاک دکتۆر بایەزید پێ بڵێ یانی بۆ مەبدەئ لە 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 سیستەمی سیاسی لە عێراق مەبدەئی تەوافق هەر لە قەراری 515 46 ەوە بیهێنە. تا مەسەلەی ئیحتلال ئەمریکا کە ئیحتلالی کردوانە ئەنی تەوافق بووە بە شتێک ئێستا دەیان جار بمبورە کاک دکتۆر ئەگەر قسەیەکت هەبوو دوای ئەگەر تەئید بکردم یا ڕەت دامەوە من لە خزمەتام بەڵام ئەگەر وا نەبوو حەزەکەم ڕاستی کەیتەوە بۆم ئەگەر تەوافق مەبدەئێک نیە لە مادی سیستەمی سیاسی لە عێراق. مەجالم بدەی لە دەستوری عێراقی کەلیمەی تەوافقی تیا نیە ئەو کەلیمە نیە بەڵام هەموو شتەکان لە عێراق بە تەوافق ڕۆیشتوە لە دەستور تیا نیە شتی وا. باشە باشە بەڵام لە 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 عێراق لە یەکەم دانیشتنەوە باس ئەوە کرێ ئەڵێ عێراق بنیاد دەنرێ بە تەوافقی مەکەویناتی. بەس لە دەستوردا نیە شتی وا. کەلیمەی تەوافوق لە دەستوری عێراقیدا نیە، بەڵام چۆنە کێشەکە لەوەیە کە دەستورەکە داڕێژراوە لەبەروی کەوا شیعەکان زانیویانە ئەوان زۆرینە لە عێراق هەرچی دەسەڵاتە داویانە بە سەرۆکی ئەنجومەنی وەزیران لێرە کێشەکە زانی سەرۆک وەزیران لە خۆیانە لە خۆیانەوە ئێستاش کوردیش ئەو بیری ئەمەش بەسەر کوردا تێپەڕیوە ئەم مەسەلەیەش وەکو لوبنان وەکو قانونێکی عورفی تازە هەرێمە ڕەئیس وزەرا شیعە بێ و ڕەئیس جمهوری کورد بێ و وەکو چۆن لوبنان لەسەر مکەویناتەکە دابەش کراوە 40 50 ساڵە ئێستا عێراقیش وای لێ هاتووە. کاک دکتۆر باز باسی شتێکی زۆر مهمی کرد، باسی مەنتقی شەراکەتی کرد. ڕاستە ئێمە بێ هەوڵ بین شەریک بین، بەڵام لە مەنتقی شەراکەت چیە؟ مەنتقی شەراکەت دائیمەن گەمە و یاریکردن و تەنانەت شەڕکردنیش. خۆ تۆ ئەگەر قەرار بەی من قەرار بم شەڕ لەگەڵ یەکێ بکەم، خۆ بێ یەکێ هەبێ شەڕی لەگەڵ بکەم. یەعنی ئێ یەعنی کورد ئەوە کورد نییە هەر گوناحبارە لەوەی کە شەراکەتی پێ نەکراوە یا هەوڵی نەیاوە، ئێ لایەنەکەی بەرامبەریش کە ئەیەوێ شەریک نەبێ نایەوێ شەریک بێ، یەعنی شەریک بێ مەسەلەن شەریکی چی؟ چوار وەزارەتی هەڵ دوو وەزارەت سێ وەزارەتی داگیر کردووە، مخابراتی هەڵوەشانۆتەوە، وەزارەتی ئەمنی وەتەنی گرتۆتە دەست، یەعنی هەموو ئەم شتانە، سیاسەتی نەوتی بۆ خۆی و وەزیری نەوت و ڕەنگە دکتۆر بایەزید باشتر بزانێ و تەفاسیلەکەی ئاگا لێ بێ کە چۆن ئەیبەن بەڕێوە. داوای شەفافیەت لە کوردستان ئەکا و هیچ شەفافیەتێک بەڕاستی لە لە نیزامی عێراقا نییە و پێش بەرنامەکەش دکتۆر بایەزید قسەیەکی جوانی کرد وتی لە workshop ێک باسی ئەوم کردووە وتومە شتێکت باس کرد نازانم باسی دەوامی باسی دەوامی مەکتەبەکانی کورد ینی عێراقی کرد وتی کابرایەک ینی تعلیقێکی داوە میسری وتی وتی ڕۆژی عوتڵە وتی هەموو عێراق عوتڵەیە هەموو ڕۆژەکان ڕۆژی دەوامەکان جار جار دەوامی تێکەوێ ئەمیش لە workshop ەکە بۆ خۆی وتێت یعنی دکتۆر بایەزید باسی کردووە کە زۆر تەشبیهێکی جوانی کردووە وەکو ئەڵێی سکاتێکی یعنی کاک عێراق سەرەکیەکە پەرتبوونی کورد لە بەغا تا چەند یەکێتی و پارتی لێی بەرپرسیارن؟ وەکو خۆت وتت ئەوان زۆرینەن. هەموومان هەموومان لێی بەرپرسیارین بەڵام ئیشکالەکە لەوەیە من حەزەکەم زۆر دەمێکە من ئەوە ئەبێ ئەبێ ساخ بکرێتەوە لە کوردستان بە تەسەوری من غەڵەتێکی بنیەوی لە مەسەلەی تەمسیلکردنی ئێمە لە بەغدا هەیە بە چ مەعنایەک بۆ مەعنای ئایا لە نظامی فیدرالی ئەوە ساغ بۆتەوە ئایا هەرێمی کوردستان و دامودەزگای هەرێمی کوردستان نوێنەری خەڵکی کوردستانن یا ئەندام پەرلەمانەکان و سەرۆک کۆمار و وەزیری دەرەوە و جێگری سەرەک وەزیران و وەزیرەکانمان لە بەغدا کامیان کامیان نوێنەری خەڵکی کوردستانن و کامیان بە ناوی خەڵکی کوردستانەوە؟ بە تەسەوری من من ئەوەندەی ئەوەندەی کە من ئاگام لێیە لە هەموو ئەو ویلا ئەو ئەو وڵاتانەی ئەو گەلانەی کە کە لە ویلایەتی فیدرالین موئەسەساتی خۆیان هەیە موئەسەساتی ویلایەتی خۆیان هەیە وەکو ئێمە مەجلیسی وزەرا و هینی خۆمان هەیە ئەمانە نوێنەری خەڵکی کوردستانن ئەو بەڕێزانەی بەغدا ئەوانە بەشی کوردن یا بەشی کوردستان لە حکوومەتی فیدرالی. ئێ من تەسەورەکەم لە ئەوەڵەوە لە 2003 وە ڕەنگە ئەمەش هەر با وای دانا ئەمەشیان پارتی و یەکێتی لێ مەسئولن ڕەنگە ئەمە شتێکی زانستی بێ ئەم برا مامۆستایان باشتر بزانن بمبورە دکتۆر با قسەکەم تا فکرەکەم بگەیەنم مەبەستم ئەوەیە ئێمە تا ئێستا ئەم معادلە سەهلەمان ساغ نەکردوێتەوە ئایا ئەو بەڕێزانەی لە بەغدان حیسەی کوردیان دا یانی لە حیسەی کورد ئیشغالی حیسەی کوردیان کردووە هەر لە جەنابی سەرۆک کۆمارەوە بیگرە تا جەنابی ڕەئیس وزەرا تا وەزیری دەرەوە تا وەزیرەکانی ترمان تا ئەندام پەرلەمەکان ئەمانە نوێنەری کوردن ئەتوانن بە ناوی کوردەوە قسە بکەن بە ناوی کوردستانەوە قسە بکەن یا ئەگەر ئەوان نوێنەرن ئەم دەم و دەزگای ئێرە چیە سەرۆکی هەرێم و پەرلەمان و وەزارەت ئەبێ ساغ بێتەوە بە تەسەوری من بۆیە بۆیە لەگەڵ ئەوەش با ئینسان پەر من وتم ئەگەڕێمەوە سەر ئەوەی بەڵێ مادام لێرە پارتی و یەکێتی زۆرینە لە کوردستان لە ماساتی کوردستان هەر ئەوان لێ مەسئولن و لە بەغداش هەر ئەوان لێ مەسئولن ئەمە بەبێ ئەوەی ئیعفای مەسئولیەتی ئەم برادەرانی ترش بکات لە گۆڕان و یەکگرتوو و کۆمەڵ و هەر کەسێکی کەش کە وێنیان بێت ناو کوردا و مەسئول کاربەدەست بێت لە بەغدا و و بە دەرەجەی ڕەئیسی نابێ ئێمە ئەوەنە جل دزا بکەین ئەوەنە خۆمان بکوتینەوە مالکی بکەین بە فریشتە و پێمان وابێ هەموو شتێک خۆمان خراپین و مالکی فریشتەیە. بەڵێ وەڵا بە گوێرەی مادەی 105 دەستوری عێراقی کە دەڵێ لەبەرو عێراق عێراق وڵاتێکی فیدراڵیە بە گوێرەی ئەو مادەیە ئەبێ لیژنەیەک هەیە پێی ئەڵێن لیژنەی هاوسەنگی، توازن. یەعنی لە مەنسەبە فیدراڵیەکانی عێراق لە بەغدا دەبێ هەموو پێکهاتەکانی عێراق بە گوێرەی حەجمی ئینتخاب ئیستحقاق ئینتخابی خۆیان لەوێ نوێنەریان هەبێ لە وەزارەت لە وەکیل وەزارات لە بڵێین لە بڵێین لە رئیس ئەرکانی جەیش لەو لەو پۆستانە. بەڵام یەک شت هەیە لێرەدا ئێستا بڵێین لە کوردستان لە عێراقیش کێ مەسئولە لە مفاوەزات لەگەڵ حکومەتی مەرکەزی؟ لێرەش دوو حیزبەکانە کە تەماشاکەی ئێستا ئەم سێ چوار کۆبوونەوەی چوون بۆ ئەوەی سەرۆکی هەرێم کردی هەموو کوتلە هەموو لایەنە سیاسەکان ئەوانەی لە بەغدا پەرلەمانتار و وەزیرەکان لەسەر چی ڕێک ناکەون لەسەر ئەوە ڕێک ناکەون بەتەمان دوو لیژنە دروستکەن لیژنێکیان لە کوردستان بێ لیژنێکیان لە بەغدا بێ بۆچی بۆی مفاوەزات یان کێشە چی هەیە لەگەڵ حکوومەتی مرکزی حەلی ناکەن لەبەرچی لەبەرەوەی لایەنێکیان دەیەوێ هەردووکیانی خۆی بێت هەردووکیان عایدی ئەو لایەنە سیاسیە بێ، لایەنێکی تریشیان دەیەوێ ئەوەی بەغدا عایدی خۆی بێ، ئەوەی کوردستان عایدی حیزبەکەی تر بێ. تا ئێستاش لەسەر ئەوە ڕێک نەکەوتوون. یانی تا ئێستا ئەوە چەند لە 2003 وە تا ئێستاوە نۆ ساڵ ڕووی کورد لیژنەیەکی نییە لێکو بڵێین یا لیژنێکی نیشتیمانی بێ میمێ دوو لیژنە یا لیژنەیە دروست بێت. یانی من پێم وایە باشترین شت ئەوەیە قانونێک لە پەرلەمانی کوردستان دەرچێ لیژنەیەک دروست کا با کەسی میهەنیش تیا بێت پسپۆڕیشی تیا بێت، بەرپرسانیشی تیا بن، ئەو لیژنەیە بەرپرس ینی بەرپرس بێ لە چۆنیەتی گفتوگۆکردن لەگەڵ بەغدا و کێشە چارەسەرکردنی کێشەکانی هەرێم لەگەڵ بەغدا. بەڵام تا ئێستا ئێستا نەکراوە. بێتەوە ئێمە لە کوردستان موئەساتی کوردستان نوێنەری کوردستانن یا کوردەکانی بەغدا؟ ئێمەش نوێنەری هەموو کوردستان ئێستا بڵێن لە پەرلەمانی عێراق یاسایەک ناڵین یاسایەک دەرچێت دژی گەلی کوردستان بێت. بەڵام کەواتە ئەوان بۆ چوونەتە بەغا کاک عەبدولڕەزاق گەر نوێنەری ئێرە من نازانم من پرسیارەکەم من بەلای منەوە وازح نییە ئێستا تەسەورەکەم بەلای کوردستانیشەوە وازح نەبێ ئەم پرسیارە خەڵک زۆر بوروژێنێ ئایا نوێنەری خەڵکی کوردستان موئەسساتی ئێرەن یا بەشمانە لە بەغدا ئەوانەی بەغدا بەشی ئێمەن یا نوێنەری ئێمەن؟ من پێم وایە ئەبێ دەبێ دەستەیەک پێم وایە هەموو سیستەمەکانی دنیاە لە سیستەمی فیدرالی دنیاە ئەوەندەی کە من ئاگادارم تا ئەو شوێنەی کە من یانی بڕێ کردو من ئاگام لێیە زۆر لە سیستەمی فیدرالیا ئەوانەی بەغدای ئێمە نوێنەری ئێرە نین بەمعنە من منەری بەشی بەشی کوردستانن لە لە حکوومەتی فیدرالی نەک نوێنەر. بەس من پێم وایە ئەو لیژنە کە دروست بێت یعنی پەرلەمانی کوردستان یاسایەکی بۆ دەرکات بە یاسا بێت نوێنەری کورد بڵێین لێرە لە پەڕلەمانتاری تیابێ یا بڵێین ئەوانەی کەوا بەرپرسی هەرێمن لەگەڵ ئەوانەی بەغدا ئەو لیژنە دروست بێ ئەو لیژنە مەلەفەکانی بەغدا بەدوادەچوون بزانن کێشەکان لە کوێ بۆیە چارەسەری کە تا ئێستا ئەومان نییە تا ئێستا هەمووی جهودی شخصیە وەکو بڵێن سەرۆک کۆمار لە بەغدا بۆ خۆی خەریکە سەرۆکی هەرێم لەگەڵ بەغدا ئەو خەریکە ینی ئەوەیەک نییە یەک هەڵوێست نییە ینی لیژنەیەک نییە بۆ ئەو ئیشانە بکە ینی کاروبارەکان بەڕێوە بەرێ. بێجگە لەوە ئێستا لە پەرلەمانی عێراق ژووری دووەممان نیە کە مەجلیسی ئیتیحادیە. ئەگەر ئەویش هەبێت لەو مەجلیسی ئیتیحادیە ئەگەر هەبێت وایان داناوە هەر پارێزگایەک دوو نوێنەری لەوێ هەبێت. ئەوە دەبێتە فلتەرێکی فلتەری دووەم بۆ پەرلەمانی عێراق. بڵێن ئەگەر یاسایەک لە پەرلەمانی عێراق لەوانەیە بە زۆری نەدەرچێت بە کەیفی کورد نەبێ ئەگەر بێت و ژووری دووەم هەبێ لەو لە دەوڵەتی فیدراڵی دوو ژوورەیە. ئەوەمان نیە ئێستا کە ئەوە دروست بێ ئەوە دەبێتە فلتەرێ توانین ئەو یاسانەی کە سپاس بەڵێ. سپاس بینەرانی ئازیز پاش وچانێک گفتوگۆکانمان بەردەوام دەبێت.